لەگەڵ هاتنی ساڵی نوێدا موچە خۆرانی هەرێمی کوردستان چاوەڕوانی ئەویان دەکرد کە موچە فەوتاوەکانی چوارمانگی ساڵی ڕابردوویان پێبدرێ کەچی حکومەتی هەرێمی کوردستان ئاماژە بەوە دەکا کە لە بەرنامەیاندایە چاکسازی بکەن و باس لەوە دەکەن کە موچە بۆ لە مەولا هەموو مانگیەک دابەش دەکرێ بێ ئاماژەدان بە دابەشکردنی موچە فەوتاوەکانی ساڵی ڕابردوو ئەوەش مایی نیگەرانی هاوڵاتیانە ئەمە خۆی چاکسازی نیە لە ڕاستیدا بەڵام حکومەت ئەتوانی ئەو پارەەوە لە لای خۆیەتی بردێتە دەرەوەی وڵات ئەو پارە لە لای هەردوو حزبی دەسەڵاتدارە ئەتوانی ئەو پارە بگەڕێتەوە لەبەرەوەی ئەو پارە پارەی ملەتە هینی خۆیان نییە ئەو پارە ئەم چاکسازیە لەسەر گیرفانی خەڵکە چکەم حکومەت دوای ئەوەنە ساڵە یعنی بتوانێت چاکسازی بکات چاکسازیەکەی تەنها لەسەر ئەساسی ئەوە بێت کە گیرفانی خەڵک بتەکێنێت بەڕاستی ئەمە شتێکی زۆر زۆر خراپە وەڵا ئەمە بەس دروستکردنەوەی خەڵکە و هەر ئەوەیە ئیتر هەمووی خۆی ئەزانێ یعنی کێشەکان چییە هاوڵاتیانی دەڤەری گەرمیان داواکارن کە حکومەتی هەرێم هەر هەنگاوێک دەنێ بۆ چاکسازی بە لە خۆیەوە دەست پێ بکە خۆیان پێشتر پارەکەیان خواردووە لە هەڵبژاردن و دەیانەوە بە گۆرانی بێژ و بە مەسولین و بە مۆنیکا و قسییانەوە ژێری خۆیان ئیسە باجەکەی خەڵکەیە ئێمە وەکو هاوڵاتی وەکو فەرمانبەریش کە ماوەی پێش مانگە موچە ماوەر نەکردووە پێم باشە نەدرێ نەکەمەوە بکرێ چونکە باجەکەی پارەکەی خۆیان خواردووانەوە باجەکەی خەڵکەیدا بەڕایە من تەنها پینەکردنە و هیچتر وەڵا ئەمە پینەکردنە چارەسەر نییە وەڵام ڕوتکردنەوەی خەڵکە پارەی کۆمپانیەکان ئەوەی ئەوروپا بهێنێتەوە بۆ کوردستان باشترە من خۆم فەرمانبەرم شش ماوە موچە وەر نەکردوو مامۆستام شش ماوە موچە وەر نەکردوو یعنی تاکی چاکسازی بکاو چۆن چاکسازیەک ئەمە بڕیاری پێدانی موچە بە موچە خۆرانی هەرێمی کوردستان بە پێی داهات لە کاتێکدایە کە بە وتەی بەرپرسانی باڵای ئەو هەرێمە تەنیا چەند کەسانێک لە داهاتی هەرێمی کوردستان بە ئاگان و داهاتی و هەرێمە نادیارە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان